گرتنە بەری ڕێوشۆنی ئەمنی توند لەلایەن هێزامنیەکانەوە مەراسیمی ڕۆژی کۆچی دوای ئیمام زەینەڵ عابدینیان لە قەزاکە ئەنجامدا. بەشداربووانی مەراسیمەکەش ستایشی هێزەکانی پێشمەرگە و هێزامنیەکان دەکەن کە لە سای ئەواندا دەتوانن سەرجەم بۆ نەو یادەکان ئەنجام بدەن. ساڵانە لەم ڕۆژەدا کە کاتەوە ڕۆژی کۆچی دوایی ئیمام زەینەڵ عابدین، پەیڕەوانی شیعە مەذهەب لە زۆربەی شار و شارۆچکەکانی عێراق ڕوو لە مەرقەدی ئیمام زەینەڵ عابدین دەکەن لە قەزای داقوق. ئەم ساڵیش هاوشێوەی ساڵانی تر ڕێوەڕەسمی تایبەتی خۆیان لەم مەقامە ئەنجامەدەن. ئێمە ئیمرۆ لە شاری کەرکووک هاتمانە بۆ قەزای داقوق بە وەفاتی ئیستیشاری ئیمام زەینەڵ عابدین علەیهی سەلام. لە خۆ بە زیاد بێ ئەمرێ لە کەرکووک لە حەتەق قەزای داقوق هاتمانە هەمی قوتم نییە. لە خۆ بە زیاد بێ ئینشاءاللە هەمی مەمەد بەیەک دەستن، ئەگە کورد بێ، عارە بێ، تورکمان بێ، هەمی من بەیەک دەستن. ئەوەی تەحەدیە، تەحەدیە بۆ ئەو تیرۆلەکان. بەڵێ والله والله او قلا بالغي امرك كاي بينين لا خوف زياد بيه قوه امنيه هيا يعني دز بدز كردي انا لا خوف زياد بيه اگر قوات بشمرغه نبيتو حل شعبي وقوات امنا بامانات وان امر رسمي بين الريوا ان شاء الله اما حموما خو بخشي وام خاكا بكرد بعرب بتركمان ان شاء الله ابينا شوك شونا تشاو دعشا وان شاء الله بە تێکڕای چین و توێژەکانەوە ئەمڕۆ لە یادی وەفاتی ئیمام زەینەڵ عابدیندا بەشدارن لە شارۆچکەی داقوق دەبینن چی قەرەباڵغیەک و چ خەڵکێک ڕووی لەم شارە کردووە. ئەمە شۆکاری ئەوەیە کە هێزی پێشمەرگە و هێزەکانی ئاسایشی ناوخۆ و پۆلیس توانیویانە بۆ پەڕی هێز و توانەوە ئەم ئەمنیەت و ئاسایشی خەڵکەکە بپارێزن. ئیمساڵۆک و هەموو ساڵێک مەراسمی وەفاتی زەینەڵ عابدین بەڕێوە چوو بە شێوەیەکی ڕۆبێت زۆر ئزدحام بوو لە کاتێککە ئەوانەی کە حەزیان لە ئەو ڕۆژە نییە و ئەو هاوپەیمانیە نییە و ئەو کاتەنیە کە کورد و هەموو تایفان پێکەوە بن لە خوا بە زیاب ئەمڕۆ بە شێوەیەکی زۆر ڕێکوپێک و باش بەڕێوە چوو ئەو فاتحایە و بەرادەرانی ئاسایش و پۆلیس و پێشمەرگە بە پیلانێکی تۆکمە و زۆر زۆر بە قووەت چواردەوری شاری داقوقیان کردەوە و مەراسمە بە شێوەیەکی ڕێکوپێک بەڕێوە چوو. لە ڕۆژی یادکردنەوەی وەفاتی ئیمامی زەینەڵ عابدین ڕێژەیەکی زۆر لە هاوڵاتانی شیعی ناوچەکە سەردانی ناوچەکەمانەکەن بۆ یادکردنەوەی ئەم ڕۆژە. ئێمەش وەک هێزی ئاسایش و هەمامەگی لەگەر هێزی پێشمەرگە و هێزی پۆلیسی ناوچەکە بە پێی بەرنامەیەکی دارێژراو وەک ئەرکێکی سەرشانی خۆمان هەڵەسین بە پاراستنی سەر و ماڵی حالی هاوڵاتان لە کاتی ئەنجامدانی ئەم ڕێوەڕەسمەدا و ئەمەش باشترین وەڵامە بۆ ناحەزانی برایەتی لە کەرکووک کە ویستیان ئارامی شارەکەمان تێکدان. بەڵام هێزەکانی ئاسایش و پێشمەرگە بە جوانترین شێوە وەڵامیان دای و شکستیان بە داعشەکان هێنا. ئەگەرچی لە چەند ڕۆژی ڕابردوو شاری کەرکووک بە هۆی پەلاماری تیرۆریستانەوە ئاڵۆزیەکی بەخۆیەوە بینی، بەڵام بە هەوڵ و ماندووبوونی هێزەکانی پێشمەرگە و هێزە ئەمنیەکانی تر ئەمنیەتی پارێزرا. ڕێوەڕەسمی ئەم ڕۆژ بەڵگەی ئەوەیە. محەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. تۆپخانەکانی سوپای تورکیا چەند گوندێکیان